بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب. گەیشتبوونە الإيمان بالرسل، ئیمان بالله تبارك وتعالى مان تەواو کرد، دوا هاتینە سەر الإيمان بالملائكة، دوا الإيمان بالكتب، ئێستا گەیشتنە چوارەمیان الإيمان بالرسل. دیارە لێرە سەرەتا لە ڕووی لغەوی باس دەکە، الرسل جمع رسول بمعنى مرسل. رسل کۆکراوەی چییە؟ رسول. کاتێک دەی رسولیش بە مانای چیە؟ مرسل، یعنی اسم فاعل، یعنی اسم مفعولە. یعنی چیە؟ اسم مفعولە. مرسل مانەیە لەگەڵ مرسل. مرسل بە شتێک دەوترێت کە شتێک بنێری، یعنی شتەکەی دەنێری. ئەدی مرسل چیە؟ ئەو شتەیە کە ناردراوە. کەواتە پێغەمبەر صلی الله علیه وسلم نێردراوە. نێردراوە لەلایەن چێ؟ لەلایەن ذات الباری، ئەی مبعوث. ڕاستەخۆ مبعوث لەسەر وەزنی مەفعول. کەواتە اسم چییە؟ اسم مەفعولە کە نێردراوە بئیبلاغ شەی، کە کاتێک نێردراوە بۆ ئەوەی تەبلیغی چ بکە؟ شەی. المقصود به الوحی، کە لێرە بئیبلاغ الوحی یان بە ئیبلاغ الدعوە یان بە ئیبلاغ العلم، ئەو بابەتانە شەی. کەواتە ئەو شتانی کە پێغەمبەر وما على الرسول إلا البلاغ المبين، ئەو بەلاغە چییە؟ بەلاغەکە لە ڕوانگەی چییە؟ ئەو شتانی کە خوای پەروەردگار ئەمری پێکردیە. والمراد هنا بإبلاغ، مراد چیە لێرە کە دەلێن أي مبعوث بإبلاغ شيء؟ والمراد هنا ما أوحى إليه من أوحى إليه من بشر بشرع وأمر بتبليغه. مرسل لێرە ئەو زاتەیە، ئەو کەسەیە لە بەشەرە، لە ئینسانە، بەڵام لێرە چی بۆ هاتیە؟ نیگای لە بۆ هاتیە. یعنی جیاوازیەکەی لەگەر ئینسانی ئاسایی تەنها بریتیە چییە؟ وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرموێ کە لە ئايات قل إنما أنا بشر مثلكم يوحى إلي. یعنی ئەوەکەی فەرقی لە بەینی پێغەمبەر صلی الله علیه وسلم دەکا لەگەر بەشەر بە شێوەیەکی عام، بە شێوەیەکی گشتی، بریتیە لە چێ؟ لە وەحی خوای پەروەردگار، لە نیگای پەروەردگار. خوای پەروەردگار بە واسطەی ئەو نیگایە، ئەو وەحیەی مەقامی پێغەمبەران، مەقامی ئەو کەسانی چی لێ کردیە؟ بەرزتر کردیە لە چی؟ لە بەشەر. بەڵام هەر لە صفەتی چیشیان دەمینێتەوە؟ هەر صفەتی بەشەریان دەمینێتەوە. و یەکەمیان وەحی لە بۆ کردیە و ئومر بتەبلیغیه، هەروە فەرمانیشی کردیە خوای پەروەردگار بە گەیاندنی ئەو وەحیە و ئەو کتابەی. لێرە هاتیە یەکەم و ئەوەل الرسل نوح. لێرە اختلاف هەیە، ئایا ئەوەل رسول شێ؟ ئایا ئەوەل رسول ئادەم عەلەیهی السەلامە یان نوح عەلەیهی السەلام؟ ئەگەر بێت و بگەڕێنەوە سەر قورئان، قورئان باشە، ئەگەر بێت و خوای پەروەردگار فتلقى آدم من ربه كلمات فتاب عليه، باشە، فمن اتبع هدايا فلا خوف عليهم ولا هم يحزنون. کەواتە هودای لە بۆ هاتیە نا؟ باشە، خوای پەروەردگار نارێ فتلقى آدم من ربه، لە چی لە بۆ هاتیە؟ من ربه. بۆی کەواتە ئادەم وەحی لە بۆ هاتیە نا؟ ئادەم وەحی لە بۆ هاتیە. بەڵام لێرەش دەبینی ڕاستەوە خۆ دەرێ وأول رسل نوح عليه السلام. لە هەمان کاتیشدا لێرە ئوسولی ئیمان دەرێ کە یەکەم نێردراو کە نوح عليه السلامە. بۆیە اختلافەکەی ئەو عوثەیمین ڕەئی وایە، عوثەیمین ڕەئی وایە کە یەکەم ڕسول چییە؟ کە نوح. بەڵام ڕەئی بن باز بەو شێوەیە، ڕەئی بن باز کە دەڵێ پێش دروستبوونی شرک، پێش ئەوەی شرک دروست بێ کە ئادەم عەلەیهی السلام هاتیە لە بۆ ئەوەی نەهاتیە، لە بۆ ئەوەی نەهاتیە باسی شرک و بابەتانیان لێ بکا، تەنها بابەتی چی باس کردی؟ بابەتی ئیطاعە و بابەتی ئیمان و بابەتی ملکەچی لە بۆ خوای پەروەردگار. قبل وجود الشرك دەرێ ڕسولی یەکەم، یان قبل وجود الشرك ڕسولی یەکەم کە ئادەم عەلەیهی السلامە. بەڵام کاتێک شرک ڕوویدا، کاتێک شرک ڕوویدا، ئەو زارەی ڕەسولێکی یەکەم ڕەسول لە پاش ڕوودانی شرک چییە؟ لە پاش ڕوودانی شرک کە نوح عەلەیهی سەلامە. ئەوە باس لە قسەیەکی بەو شێوەی دەکەین. ئەمە قورئانمان هەیە کە خوای پەروەردگار وەحی لە بۆ ئادەم عەلەیهی سەلام هاتی نێردراوە، بە هەمان شێوە لێرە حەدیسێکمان هەیە کە باس دەکات کە پێغەمبەر صلی اللە علیه وسلم کە باس دەکات دەرێ ئەوەلی نێردراوەکان کێیە؟ نوح علیە السلام، ئەویش لەو فەرموودەی ڕاستەوخۆ وەریگرتیە، وأول الرسل نوح علیە السلام وآخرهم محمد صلی اللە علیە وسلم. ئەوە کێشەمان هەیە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم کۆتا پێغەمبەرە. لەوانەیە کەسێک بری ئەدی کاتێک عیسی علیە السلام دێتە خوارێ چۆن تەوفیقی دەکەی؟ لەو کاتەی کە عیسی علیە السلام دێتەوە بە سیفەتی پێغەمبەر نایەتەوە، بە سیفەتی پێغەمبەر نایەتەوە کە کاتێک بێ برێ وەڵایی ببێتە کۆتا پێغەمبەر، کۆتا پێغەمبەر نیە، دەبتە حاکمێک، دەبتە چی؟ سیفەتی بە سیفەتی حاکمێک، بە سیفەتی جێبەجێکراوی چ شتێک جێبەجێ دەکا؟ شەریعەتی ئیسلام. کەواتە نابتە نێردراوێک، بەڵکو دەبتە چی؟ شوێنکەوتووی پێغەمبەر صلی اللە علیه وسلم. قال الله تعالی انا اوحینا الیک کما اوحینا الی نوح والنبیین من بعده. چۆن نیگامان لە بۆ اوحینا الیک چۆن نیگا لە بۆ تۆ هاتیە، وەحی لە بۆ تۆ هاتیە، هەروا وەحیش لە بۆ کێ هاتیە؟ نوح هاتیە، والنبیین من بعده هەروا ئەو پێغەمبەرانەی چی لە دواویش هاتینە. وفی صحیح مسلم ئەو بەڵگانە لە بۆ ئەوەی دەین تۆ کە درێ نوح چیە؟ یەکەم ڕسولە. وفي صحيح البخاري عن أنس بن مالك رضي الله عنه في حديث الشفاعة أن النبي صلى الله عليه وسلم ذكر أن الناس يأتون إلى آدم، کە دێنە لای ئادەم علیه السلام، ليشفع لهم فيعتذر إليهم ويقول، لە پاش ئەوەی دەچنە لای ئادەم علیە السلام لە بۆی شەفاعەت بکا، لە پاش ئەوەی ئادەم دەرێ يعتذر بیانۆ دەین تۆیە إليهم ويقول ائتوا نوحا، بڕۆن بڕۆنە لای کێ؟ لای نوح، أول رسول بعثه الله، لەبەر ئەوە یەکەم نێردراوە خوای پەروەردگار ناردێتی. بەڵام لێرە یەکەم نێردراوە پاش چی ڕوویدایە؟ پاش شرک. بە هەمان شێوە دەتوانین بڵێین کاکە ئادەم عەلەیهی سەلامیش چیە؟ ڕەسول و نەبی بووە، چونکە لە تحفە الاحوذیە بە لە چەندەها کتێب باس دەکا کە ئادەم عەلەیهی سەلام ڕەسولیش بووە و نەبیش بووە. باشە ئەو بەینەی لە ئادەمەوە تاکو نوح خوای پەروەردگار دەرێ ولقد بعثنا فی کل امة سێ رسول. ئەی باشە گەر بێت و بەو شێوەی بی کەواتە تو کێشە لەو بۆ دروست دەبی، یعنی ئەو هەموو فەسڵە بەینی نوح تاکو ئادەم ئەدیسیە. هەندێک دەرێن شیتیش بە هەمان شێوە چی بووە؟ ڕەسول بووە، بە هەمان شێوە ڕەسول نەبی بووە کە شوێنکەوتووی چیە؟ شوێنکەوتووی ئادەم عەلەیهی سەلام بووە. بۆیە دەتوانی برێ ئەو حەدیسە تایبەتە بە چی؟ تایبەتە لە پاش ئەوەی تۆفانەکە ئەمری پاش ئەوەی شرک ڕوویدایە لە ناو ئینسانیەت، باشە لە ئادەم ئەوە کاتێک نێردرا وەکو ڕەسولێک بۆ تەنها بابەتی ئیمانی ئەو بابەتانەیە، ئەوە ڕەسولە پێش دروستبوونی شرک. کاتێک شرک دروست با ئەو جارێ سەر لە نوێ یەکەم ڕەسول کێیە؟ یەکەم ڕەسول نوح عەلەیهی السلامە. وقال الله تعالى في محمد صلی اللە علیه وسلم ما کان محمد ابا احد من رجالکم. دیارە ئەوە مەفهومەکەی دیارە کە بە هیچ شێوەیەک کە پێغەمبەر صلی اللە علیه وسلم کە باوکی یەکێک لە ئێوە نیە لە پیاوەکان، ولكن رسول اللە وخاتم النبیین، بەڵکو نێردراوی خودایە و هەروە کۆتا چیە؟ کۆتا پێغەمبەرە. خاتم یعنی کۆتایی پێهات، قەفڵ درا، تەواو، کە ڕەبتی لە بەینی ئاسمان و زەوی تەواو کۆتایی هات، وەحی چیدی چیە؟ وەحی نایە، چونکە کافیە ئینسان بە واسطەی قورئان دەتوانی چیە؟ دەتوانی ژیانەکەی چیە؟ ژیانەکەی بەرەو چی بڕوا؟ بەرەو پێش بڕوا. هەروە یەک لەو شتانە کە زۆر جار وێ دەڵێین بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم کوڕی نەبووە، حیکمەتی چیە؟ ئێستا هەموو جارێ دێم کاکە تەنها فاتیمە عەلەیهی سەلامی هەبووە، ئەو هەموو ئیختیلافە دروست بووە، ئەو هەموو ئیختیلافە هەیە لەسەر چێ؟ لەسەر ئیمامی حەسەن و ئیمامی حوسێن و ئیدی بابەت چەندەها فیرەقی ئیسلامی دروست بووە و چەندەها لەسەر ئەساسی ئەو بابەتانە خوێن ڕێژتن ڕوویدایە. تەنها ئامۆزا لەسەر ئامۆزا عەلی ڕەزا ڕەزای خوای لێ بێ بە هەمان شێوە تەنها لەسەر عەلی چەند کە کێشە ڕوویدایە، ئێستا کە کێشەکانیش چیە بەردەوام. ئەگە کوڕی هەبا پێغەمبەر صلی اللە علیه وسلمش وەفاتی کردبا و لە پاش ئەوەی بە شوڕا کوڕەکەی نەبا جێنشینی پێغەمبەر صلی اللە علیه وسلم چی ڕووی دەدا؟ هەروەها نەبوونی کوڕیش لە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم دەلالەتە ئەوەیە کە لە ئیسلامدا وەلی عەهد و ئەو بابەتانە وجودی نیە مەلیکایەتی و پاشایەتی دەبی ئیلا بە چ بی؟ دەبێ ئیلا بە شوڕە بێ. ئەگەر بێت و بە وەلی عەهدایەتی مەدە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم چی ئەبا؟ کوڕی هەباتە جێگای چیە؟ جێگای پێغەمبەر صلی اللە علیە وسلمی چیە؟ گرباوە لە بۆچی؟ لە بۆ بەڕێوەبردنی دەوڵەت. کە نەبووە، کەواتە حیکمەتی خوای پەروەردگاری تێدایە کە نەبووە هەموویان بە گچکەی قاسمە و ئیبراهیم هەموویان بە گچکەی چی عەبدوڵڵای هەموویان بە گچکەی وەفاتیان کردیان، حیکمەتی ئیلاهی تێدایە. ئەو حیکمەتەش ئێستا کە تۆ فکر لێ بکەی زۆر زۆر گەورەیە. بە واسطەی چ دەزانی؟ بە واسطەی ئەو هەموو خوێنڕێژنە لە بەینی موسوڵمانان ڕوویدایە لەسەر چێ؟ لەسەر دەسەڵات، کە دەسەڵاتەکەش چییە؟ لە بۆ خزمەتکردنی ئیسلامە، بەڵام هاتینە دەسەڵاتەکەیان بۆ جارێ بە شێوەیەک بەکاریان هێنایتەوە بۆ دژایەتیکردنی خۆیان. هەتا ئێستاکەش ئەو کێشەیە چییە؟ بەردەوام. ئەگەر بێت و کوڕی هەبا بەڕاستی کێشەکە چی لێ دەهات؟ کاریسەکە زۆر زۆر گەورەتر دەبوو. باش کەواتە ئێستاکە زانیمە وخاتم النبیین مەبەستمان ئەوەیە. هەروەها ئایا هەموو میللەتان و هەموو گەل و نەتەوەیەک پێغەمبەری لۆ هاتیە؟ بەڵێ. ولم تخل امة من رسول يبعثه الله تعالى بشريعة مستقلة الى قومه او نبي يوحى اليه بشريعة من قبله، یا ئۆتێ پێغەمبەرێکیان ڕەسولێکیان لە بۆ دەنێری کە لە هەر ئوممەتێک یا ئۆتێ نێردراوێکیان لۆ دەنێری نەبیەکیان لۆ دەنێری نەبیەکە بشریعة من قبله حوکم دەکا بە چ؟ بە شەریعەتێکی پێش خۆی. وەکو دیارە فەرقی ڕەسول چیە؟ هەموو ڕەسولێک چیە؟ نەبیە، بەڵام هەموو نەبیەک چیە؟ ڕەسول نیە، ڕەسول نیە ئەو شتانەیان لیوجددها وەکو دەبین قال الله تعالى ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت لە نێوان لەناو هەموو گەڵێک و لە نێوان ئوممەتێک چمان نێردراوێکمان ناردیە کە نێردراوەکە چیە لە بۆ ئەوەیە کە خودای پەروەردگار بپەرستن، هەروەها لە تاغوت لەو شتانەی کە دەبتە هۆی ئەوەی ئینسان لە ڕێ لابدا، جزاروێ ئینسان نەفسی خۆی لێ دەبتە تاغوت، ئاگادار بن یانی هەر ئەوە نییە تاغوت لەسەر جاروێ ئینسانەکە شەیتان وەی لێ دەکا تاغوت، جاروێ کەسێک وەی لێ دەکا لە سنوور لا دەکا، جاروێ کەسێکی زیندیە وەی لێ دەکا لە ڕێگا لا بسی و گوێڕایی دەکا و ئیتاعەی دەکا، ئەو کەسە لە کناوی بوویتە چی؟ بوویتە تاغوت. جارێ خودی ئینسان نەفسەکەی خۆی لێ دەبتە چی؟ دەبتە تاغوت. هەر سیفەتی ئولوهیەت و ڕوبوبیەتت دا شتێک ئەجا ئەو شتە مەعنەوی بی یان مادی بی باشە دەبتە چی؟ دەبتە تاغوت. بۆ واجتنبوا الطاغوت ئەو شتانەی دەبتە هۆی ئەوەی کە لەسەر ڕێ لادەبا، لەسەر لێ ڕادانیشیان هۆتێ شوبهەت لۆ دروست دەکا، لە شوبهات و لە ڕوانگەی ئیمانی و لە ڕوانگەی بیروباوەڕ ئەو ئینسانە بە لە ڕێدا دادەبا، یا ئەوەتێ لە ڕووی شەهوات تووشی چی دەکا؟ تووشی ئەوەی دەکا کە تووشی سەرگەردانی بی. وقال الله تعالی وان من امة الا خلا فیها نذیر، کەواتە وان من امة هیچ ئوممەتێک نییە، هیچ گەلێک نییە الا خلا فیه نذیر، ئیلا کەسێک لە بۆی هاتیە کە چی بکا؟ ئاگاداری بکاتەوە. ئینجا کەسێک دەرێ پرسیار لێ دەکا سینیەکان لۆیە هاتیە؟ بەڵێ لۆیە هاتیە. یابانیەکان لۆیە هاتیە؟ بەڵێ هاتیە. بەپێی ئەو ئایەتە. بەڵام ناوی چیە؟ ناوی نازانین. چونکە لە قورئاندا عەدەدەکە چیە؟ ئەوەکەی ناوی بەیان کرایە لە قورئانی چیە؟ تەنها 25 چیە؟ 25 نێردراوی خوای پەروەردگار، بەڵام لەو ژمارەیە چیە؟ زۆر زۆر زیاترن. وقال الله تعالى إنا أنزلنا التوراة فيها هدى ونور، کە باسی تەورات دەکا گوتمان تەورات عیبارەتی عن کەلامی خوای پەروەردگاری کە لەبۆ موسی علیه السلام ئایتە خوارێ کە هدى ونور باشە يحكم بها النبيون الذين أسلموا، لێرە هەموو دەرێ نێردراوەکان نەبیون، کەواتە لێرە هەموو تەنها ئەو تەوراتە لە بۆ موسی علیه السلام هاتیە، لە پاش ئەوەکەی لە پاش موسای هاتیە هەموو حوکمیان بە چ کردیە؟ هەموو حوکمیان بە تەوراتی کردیە کە لێرە باسی کردیە بها النبيون الذين أسلموا للذين هادوا والرسل بشر مخلوقون. هەروەها وەکو ئەوەی تێنەگەین کە دەیەن ڕسولەکان وەکو دەبینی ئێستاکە دەنێ عوزەیر ابن اللە یان عیسی ابن اللە وەنیە؟ یان سیفەتی چیان دەدەینێ؟ سیفەتی ئولوهیەتیان دەدەینێ، سیفەتی ئولوهیە زاربێ سیفەتی ڕبوبیەتیشیان دەدەینێ. ئێرە ڕاستەوخۆ لە لای ئێمە، لە لای ئێمەی موسڵمان کە ئێمە بڕوامان بە ڕسول هەیە، لە هەمان کاتیش ڕسول چنە؟ بەشەرن، مەخلوقون، بە هەمان شێوە دروستکراوی چنە؟ دروستکراوی خوانە، لیس له من خصائص الربوبیە والالوهیە شیء، هیچ تایبەتمەندێکیان نیە لە تایبەتمەندیەکانی ڕبوبیەت، هەروەها لە تایبەتمەندیەکانی ئولوهیەت، باشە ناتوانیت بری وەڵای کاکە ئەمە کە پێغەمبەرێک لە پێغەمبەرەکان دەتوانی کەونت لە بۆ بسوڕێنی، تەسەڕوفی لە چی بکە؟ لە کەون بکە، خالقە، ڕازقە، باشە ئەو بابەتە. دەژیێنی و دەمرێنی. ئەو بابەتانە چییە؟ تەنها دەسەڵاتی کێ؟ دەسەڵاتی خودایە لەو کاتەی ئیلا خوای پەروەردگار وەکو موعجیزە دابیتە پێغەمبەرێک. دابیتە چی؟ وەکو دەبینی عیسا عەلەیهی سەلام مردی چی لێ دەکرد؟ مردی زیندی دەکاتەوە. بەڵام ئەو دەسەڵاتە لەلایەن کێیە؟ لەلایەن رب العالمین. هەتا عیسا دەلێ چی؟ ئەوە من نەدەتوانم، ئەوە دەسەڵاتی کێیە؟ بئیذنی ربی، بە ئیذنی، بە مۆڵەتی کێیە؟ بە مۆڵەتی خودای پەروەردگارە. والألوهیە شەی کە هیچیان نییە. قال الله تعالى عن نبيه محمد صلى الله عليه وسلم وهو سيد الرسل وأعظمهم جاها عند الله قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله. دیارە ئەو بابەتە کە پێغەمبەر صلی الله عليه وسلم ڕاستەوخۆ کە باسی لا أملك لنفسي نفعا ولا ضرا کە پێغەمبەر صلی الله علیه وسلم کە باسی قیامەتی لەگەر پێغەمبەر صلی الله علیه وسلم دەکەن، کەنجی قیامەت و کەنجی ئەو بابەتی ڕابردوو چمان بەسەر دێ، ئوموری چی؟ ئوموری مستقبل، ئوموری مستقبلە. ئەو ئوموری مستقبلانە پێغەمبەر صلی الله علیه وسلمش ڕاستەوخۆ دەرێ نەدەتوانم سوود بە خۆ بگەینم، نەدەتوانم زەرەریش بە خۆ بگەم الا ما شاء اللە، ئیلا ئەوەی خوای پەروردگار چیە سنوری چیدایە؟ سنوری ئینساندایە لەو بابەتانە کە بتوانێ نەفع و زەڕەر لە بەخۆ بگەینێ، چونکە ئەوە بابەتەکە پرسیاریان لە پێغەمبەر صلی اللە علیە وسلم کردیە لە ئومورێکی چی؟ لە ئومورێکی غەیبی. خوای پەروردگاریش پێی دەفەرموێ قل لا أملك لنفسي لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغیب، ئەگەر ئێوە ڕاست کەوا تەوەقوع دەکەن من غەیب بزانم، چونکە لەو کاتەش چیە کەواتە ئەو تەسەوڕە لە بۆ هەندێک کەس دروست بە، ولو كنت أعلم الغیب لاستکثرت من الخیر، ئەگەر ئێوە وا تەوەقوع دەکەن من غەیب دەزانم، ئێ باشە ئەگەر غەیبم زانیبا ئەوا بەڕاستی خۆم لەو ئومورە لۆ چ کاتێک دیاری دەکرد؟ لۆ مستەقبەلەکان دیاری دەکرد. بۆیە هەندێک دەلێن لە تەبەری ئایەتێ دەلێ خۆم لۆ ئەو کاتە دیاری دەکرد کە خەڵک چیە تووشی ناخۆشی دەبی، هەروا گرانی دروست دەبی، ئەم دەتوانم شتی هەر گرنگ و شتەکان چیە بە شێوەک لە شێوەکان چیە بتوانم کۆنترۆڵی وەزعەکە بکەم. لاستکثرت من الخیر، ئەوە دەبووە هۆی ئەوەی بەڕاستی ئەم خێرێکی زۆر زۆر چیە زۆر گەورە بەدەست بێنی. وما مسنی السوء، ئەوە تووشی چ نابووم؟ تووشی سوء نابم. باشە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەگەر غەیبی زانیبا لە ئوحود، لە ئوحود، لە شەڕی ئوحود تووشی موسڵمانەکان تووشی چ بوون؟ تووشی ناخۆشی نەبوون؟ تووشی ناخۆشی نەبوون، گومانی تێدا نییە. کاتێ پێغەمبەر صلی اللە علیه وسلم حادیسەی ئیفکی بەسەردا هات، ئەگەر پێغەمبەر صلی اللە علیە وسلم غەیبی زانیبا ئایا عائیشەی لەگەر خۆی دەبرد بەو شێوە؟ بە هەمە دەبینی ئەو بابەتانە چییە؟ وما مسنی السوء یعنی مسنی السوء، کەواتە پێغەمبەر صلی اللە علیە وسلم تووشی چ بوو؟ ئەو سوء بە معنای ناخۆشی، بە معنای ضیقەتی دنیا، وەکو دەبین لە شەڕی ئوحد کە سەحابەکان چییە چەندەها سەحابە کە شەهید بوون، کە حەمزە شەهید بوو، ئەگەر بێت پێغەمبەر صلی اللە علیه وسلم غەیبی زانیبا بەو شێوەی چیە بە ڕووماتە بەو کەسانەی کە تیرهاوێژەکان کۆمەڵە کەسەژی دادەنا و هەتا جێگای وان چیە جێگای وان بگرنەوە، چونکە دێزانی ئەوان چیە ئەوان جێگای بەجێ دێنین. إن أنا إلا نذير إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون، تەنها من سیمە کەسێکی ئاگادارکەرەوەم و هەروە مژدەدەرم بۆ کۆمەڵە کەسێکدا کە بڕوایان پێ. ئینجا هەندێک کەس هەیە وەڵای کاکە غەیب دوو نەوع هەیە و غەیبێک هەیە و ئەنی بەڕاستی غەیب هەندێک ئوموری غەیبی هەیە کە خوای پەروەردگار بە غەیب ئەگەر بێت و شتەکە ئاشکرا بوو غەیب وجودی چی نامێنێ، نابتە غەیب، وجودی نامێنێ، نابتە غەیب. چونکە غەیب بە شتێک دەوترێ ما غاب عن عقل الإنسان علم الإنسان بصر الإنسان، کە بە شتێک دەوترێ غەیب کە ئینسانە کەسێ دەرکی پێ ناکە، کە ئەتوو دەرکت پێ کرد کەواتە بابەتی چییە؟ بابەتی غەیبی نامێنێ. بۆیە کە ئوموری مستقبل، ئوموری مستقبل ئومورێکی چییە؟ ئومورێکی غەیبیە. وەکو ئێستا کە دەبین دۆلار بەرز دەبی و ئەگە نزم دەبی، ئەگە هەمومان زانیبا دۆلار بەو شێوەی لێدێ چمان دەکرد؟ دەچوومان دوسێ دەفتەرمان دادەنا، هەر لە دەفتەری پارەیەکی باشمان قازانج دەکرد، تو بە 130 دەکڕی، ئێستاکە سەردەمە بە 170 دەفرۆش، هەزارێ بەو شێوەی. کەواتە ئەو کەسانەی ئیدیعای غەیب دەکەن کە دەرێن کاکە وڵای کاکە ئەمە مونەجمین، هەی ئەگەر مونەجمی ڕاستە هەندە باش لێ دەزانی لۆ نازانی دۆلار ئەوەی بەسە دێ یان ئەوەی بەسە دێ. ئەم جارە دەرێم کابرایەک هەیە مونەجیمە، ئەزا ئەو مونەجیمە بایعەکەی لە کمبابم بوو. باعی دەکەم بابم ئەو منەجیمە منەجیمەکە زۆر مەشهورە ئێستاکە. گوتم وەڵڵاهی ئەگەر ڕاست دەکا با بزانی کەنجی بایعی لۆ دێ. نازانی کەنجی بایعی لۆ دێ. ئەخات با بزانی کاکە کە دەزانی با بزانی لەو کاتەی بایعەکەش دێ چ ڕۆژێک دێ. ئەویش نازانی. ئەویش ئەگەر بێت بۆ بابەتە ساکارەی نازانی تەنها دێ بابەتی لەو سار لە عێراق لەوانەیە سووتان ڕوو بدا، لەوانەیە لافە عێراقا باران دەباری لافاو ڕوو دەدا. باشە سووتانیش ڕوو دەدا. وەڵڵاهی ئەو سار لەوانەیە زیزا ڕوودە لە جیهان. هەموو ساری لە جیهاندا چییە؟ لە جیهان ڕوودە. وەڵای کاکە تو ئەو سار لەوانەیە تووشی نخۆشی بی کەسێک لێ بمرێ. ئێ دەزانم کاکە ئینسان معەڕەزە لە بۆچی؟ لە بۆ نخۆشی لە بۆ ئەوەی کەسێکیشی چییە؟ کەسێکیشی لێ بمرێ. ئێ باشە بەس بۆن دانە دەرێم ئەو سار کاکە وەکەی بابی مایە دەرێین کاکە بابی کەسەکتان نەمری. ئێ لەوانەیە بابی کەسەکت لەو سارەی چییە؟ بۆم گوت بۆم گوت بۆم گوت بۆم گوت بۆم گوت بە 100 کەسم گوت. ئێ ئەو 100 کەسە تەوەقوع دەکری لەو 100 کەسەی چییە کەسێکیان چییە؟ بابی چی لێ بکە؟ بابی وەفات بکە. یان برێم 100 گەنج هەیە دەرێم کاکە ئەو سار لەنگۆ ئیشاڵڵا ئەتوو ژنی دەینی ئەتوو ژنی بە هەمووان وە دەرێم. ئێ لەو 100 کەسەش خۆ قابلە گەنجە گەنج چ دەکا؟ تەمەنی ژنی ها دەبی چی بینی ژنی بینی ئەنجی ژنی نا گەنجەکە بری وەڵڵاهی دکتۆر محەممەد چەند زیرەکە وەڵڵاهی لێ دەزانی لە مستەقبل. ئەو بابەتانە هەموو ڕژمەن بیلغەیبە کە بریتر زۆرە چەواشەکردنیش تێدایە. باشە وقال الله تعالى قل إني لا أملك لكم ضرا ولا رشدا. بە هەمان شێوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم باسی کە باسی کوفاری قوڕەیش دەکا، کوفاری قوڕەیش دەکە وڵامیان دەدا تۆ پێیان برێ کەم ناتوانم زەڕەر بە ئێنگۆ بگەینم وەلا ڕەشەدە کە وەلا خەیڕەن، یان ناتوانم هیچ دەسەڵاتێکم بەسەر ئێوە نییە کە ئیمان بێنن یان بە کافری بمینێنەوە. قل إني لن يجيرني من الله أحد، هیچ کەسێکیش ناتوانێت نەسرەتم دا ئەگەر من الله أحد لە جگە لە خوای پەروەردگار، ولن أجد من دونه ملتحدا، هیچ کەسێکیش نابینم جگە لە خوای پەروەردگار کە ناسرم بی. بە هەمان شێوە پێغەمبەر صلی الله عليه وسلم شێخ لا أملك ضرا ولا رشدا. ئینجا ئەو ئایەتانە صریحن، ئەو ئایەتانە صریحن. کەسێک دێ دەری وەڵای کاکە ئەگەر بێت و پێغەمبەر صلی الله عليه وسلم ئوموری غەیبی لەسەر خۆ لا دابی، کەواتە شێخ و مشایخ و ئەو بابەتانە بچن و ماری عەیبە باسی ئوموری چ بکەن؟ باسی ئوموری غەیبی بکەن. هیچ بەڵگەیەکی بۆ مەسەلەی عەقیدە بەڕاستی مەسەلەیەکە ئیلا دەبی بسەلمێنرێ بە بابەتێک یان بە قورئان یان بە فەرموودەیەکی چ؟ بە فەرموودەیەکی صحیح، بە فەرموودەیەکی صحیح. هەندێ بابەت هەیە تێکەڵکردنێک هەیە لە بینی چ؟ لە بینی ئەوەی کە ئینسان هەیە فراسەی هەیە، ئەو فراسە جودایە لەگەر مەسەلەی چی؟ مەسەلەی غەیبی. ئەتوو تێکەڵ ناکەی کاتێک ئیمام شافعی کەسێک دەبینی و لەگەر کەسێکی دیشێ لەگەری یەکەشیان دەرێ ئاسنگر یەکیان دەرێ دارتاشە هۆردوک دەردەچی، هۆردووکیان فراسەیان لەسەر چییە؟ لەسەر ئینسانەکەی دا هەیە، لەسەر هەڵسوکەوتەکەی. ئەوە ناستە بابەتی چی؟ بابەتی غەیبی، بەڵکو تەمەشای چیان کردێت؟ تەمەشا جوولە و حەڕەکە ئەو بابەتانیان کردیە زانیتیان. باشە ئینسان کەواتە خصائص بشرية من مرض والموت والحاجة إلى الطعام والشراب وغير ذلك، کەواتە گوتمان بەشەرن پێویستیان تووشی نەخۆشی دەبن، هەروە دەشمرن و هەروە پێویستیان بە خواردنەوە، هەروە پێویستیان بە خواردنەوەشە وغير ذلك، وەکو هەموو ئینسانەکان چیە. بۆیە دەبینی کە کافرەکان چیە کە ڕخنیان لە پێغەمبەرەکان دەگرت، یان ئەو پێغەمبەرانە چیە لە بازاڕەکان دێن و دەچن و هەروە دەخۆنەوە دەخۆن و کە نانیش دەخۆن و هەروە دەخۆشنەوە. وغير ذلك قال الله تعالى عن إبراهيم عليه الصلاة والسلام في وصفه لربه والذي هو يطعمني ويسقين وإذا مرضت فهو يشفين والذي يميتني ثم يحيين. هەموو صفەتەکان چیە؟ ئەو شتانەی کە بەسەر ئینسان دادێ هەمووی لە دوای یەک چیە؟ لە دوای یەک ڕێز کردێ. کەسێک ناتوانێت بری وڵای کاکە ئەو پێغەمبەرانە بەشەرن و بەشەریش نین. ئەوە دوو شتن متضادن، مانعة الجمع، ناتوانین جەمعی بکەین بری کاکە ئەتوو هەی و نیشی. برێن بەشەر و بەشەریش نییە. خوای پەروەردگار دەری بەشەرە، خوای پەروەردگار دەری بەشەرە. ئایا ئەو کەسە دێ أأنتم أعلم أم الله بێ برێ کاکە وڵای بەشەر نییە و بەشەر و بەشەریش نییە. دوو صفەت، ئەو دوو صفەتە تەناقوضە، هەروە پێچەوانەی چییە؟ پێچەوانەی قورئانیشە، بێ صفەتە چی بدەیە. هەروەها قال النبي صلى الله عليه وسلم کاتی پێغەمبەر صلی الله عليه وسلم نوێژی دەکرد، لە پاش ئەوەی لە نوێژەکەی یارە کە نوێژەکەی زیاد بۆ، لە پاش ئەوەی کە سەحابەکان پرسیان ئایا لە نوێژە کەم بووە، نوێژەکان گۆڕانکاری تێدا هاتیە، قەسر بووە، پێغەمبەر صلی الله عليه وسلم إنه لو حدث في الصلاة شيئا لنبأتكم به ولكن. انما انا بشر مثلکم انسی کما تنسون. پێغەمبەر صلی اللە علیە وسلم گوی لە نوێژ هیچ شتێک ڕووی نەدایە، نە زیاد ما زیاد لە وەحی هاتبی، نە بە وەحی کەم کرایتەوە، بەڵکو من وەکو ئێوە بەشەرێکم. انسی کما تنسون، منیش لەبیر دەکەم چۆن ئێوە لەبیر دەکە. فاذا نسیت فذکرونی، ئەگەر بێت و شتێکم لەبیر کرد چیە؟ بە بیرم بینەوە. واذا شک احدکم فی صلاته فلیتحری الصواب فلیتم علیه ثم لیسلم ثم یسجد سجدتین، کە ئەو پێغەمبەر صلی اللە علیه وسلم باسی شەک و ئەوەی دەکا کە تەحەڕی بکە چیهانیان چاکترە و ئینجا کە سەلام دەداتەوە ئینجا لە پاش سەلامەکەی چیە دوو سەجدە دەبا، بە شێوەیەکی شادیە دەتوانێت لە پێش سەلامدانەوەش چیە دوو سەجدە ببا. ئینجا هەیە عولەما جیاوازیان لێ کردیە. وقد وصفهم الله تعالی بالعبودیە، کەواتە لێرە کاتێ خوای پەروەردگار دەرێ انما انا قل انما انا بشر مثلکم، دیارە انما لە زمانی عەڕەبی کاتێک دێت دەلالەتی چیە؟ حەسرە، کەس ناتوان بری وەنیە. قل انما انا بشر، تەواو ئەگەر ئەوەندەشە، بەڵام بشر مثلکم ئەگەر بێت و باوەڕکە ئەو ئایاتانە نەبان، یانی دەم تەمەشاکە ئەو ئایاتانەش هەیە، ئەو ئایاتانەش هەیە زاروێ مەقامی پێغەمبەرانیان وەلی کردیە گەیاندیش گەیاندیتیانە مەقامی چی ئولوهیەتی خوای پەروەردگار. ئەو ئایەتە صەریحانە هەیە کە پێغەمبەران چیە؟ ئینسانن، بەشەرن، مثلکم، کە دەرێ مثلکم کەواتە لە ڕووی ئینسانیەت و لە ڕووی بەشەریەت چیە؟ وەکو هەموو ئینسانێکە. وەکو هەموو ئینسانێک. ئەوەکەی جیاوازە بریتیە لەو نیگایەی کە خوای پەروەردگار لە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم ی چیە ناردیە، کە ئەو نیگایە بوویتە هۆی مەقامی پێغەمبەر صلی اللە علیە وسلم بوویتە چی بەرز کرایتەوە، کە خوای پەروەردگار ئیختیاری کردە ناو هەموو ئەو هەموو ئینسانە لەناو ئەو هەموو بەشەرانە. هەروە مەقامی پێغەمبەر مەقامی پێغەمبەران کە خوای پەروەردگار باسی عەبد دەکا، باسی عەبد دەکا، ئەوە بەشەر هەتا لە سیفەتی بەشەریەت چیە لای نەدەن برین کاکە سیفەتە چیدی بدەینێ بەو شێوەیە بوو هەروا سیفەتی عبودیەتی دایتێ هەتا نەیکەنە چی نەیکەنە مەعبود یعنی خوای پەروەردگار لە چەند شوێنان هەلە سوڕەتی بەقەرە کات وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا ونیا سبحان الذي أسرى بعبده ونیا تبارك الذي أنزل الفرقان على عبده. دەبین ئەو هەموو ئایەتانە باسی عەبدایەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەکەن حەتتا کەسێک لە بۆی دروست نەبی لە ناو مێشک بیکاتە چی؟ بیکاتە مەعبود. ئەوە یەک لە یەک لەو هۆکاران لەو حیکمەتانەیە کە هەموو پێغەمبەران کە باسی عیسا دەکەین بە هەمان شێوە باسی موسی علیە السلام دەکەین کە خوای پەروەردگار سیفەتی عەبدی داینێ هەتا ئینسانێک نەچی بیکاتە چی؟ بیکاتە مەعبود. پێویستە بە نەص چیە؟ بە نەص دیاری کرا. ئەسڵەن پێغەمبەران لەبۆی هاتینە کە مەعبودی حەقیقی چیە؟ بپەرسرێ. ناکرێ ئەو نێردراوانە ببنە چ؟ ببنە مەعبود. ببنە چی؟ مەعبود. بۆیە خوای پەروەردگار بە چی هینایە؟ بە عەبد هینایە. بۆیە انه کان عبدا شکورا کاتێک باسی وقد وصفهم تعالى بالعبودية له في أعلى مقاماتهم في سياق الثناء عليهم فقال الله تعالى في نوح إنه كان عبدا شكورا وقال تعالى في محمد صلى الله عليه وسلم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. باشە مەقامێکی بەرزە عەبدایەتی چیە؟ بەرزترین چیە؟ بەرزترین مەقام، بەڵام لە هەمان کاتیشدا کە خوای پەروەردگار بەو شێوەیە هێنایە لەبۆ ئەوەی کەسێک نەچی بیکاتە چی؟ بیباتە سیفەتی ئولوهیەت و سیفەتی ڕوبوبیەتی بداتێ. وقال في إبراهيم وإسحاق ويعقوب صلى الله عليهم وسلم واذكر عبدنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي. زۆر جار هەیە ئێستا لێرە أولي الأيدي یعنی چ؟ ها تەویل لۆ دەکەی لێرە خاوەن چ؟ خاوەن دەست. ئەیسا خاوەن دەستن، خاوەن دەست. بڕۆ تەمەشا تەفسیرەکان بکە، هەموویان بە چیان یەکدایتەوە؟ بە قووەتیان یەکدایتەوە. حتا تەبەڕی خۆ تەبەڕی علاقەی بە هەندێ بابەتەوە نییە برێ وەڵای کاکە، بە هەمان شێوە دەر أولي الأيد یعنی أولي القوة، یعنی خاوەن چییە؟ خاوەن هێز. أهل القوة والأبصار یعنی أبصار القلوب، أبصار القلوب. هەروەها وإنهم عندنا لێرە واذكر عبادنا إبراهيم. کاتی خوای پەروەردگار بە عیبادەنە هینایەتی ئیبراهیم و ئیسحاق و یەعقوبە هەمووی باس کردیە بە عیبادەنە بە بەندەیەک بەندەکانی خوای پەروەردگار کەوا مەقامێکی چیە مەقامێکی گەورەیە. وقال فی عیسی بن مریم ان هو الا عبد انعمنا علیه. عیساش علیە السلام وەکو ئێستا کە دەبینین کە ئیختیلافێکی زۆر هەیە لە بەینی ئەو کەسانەش کە ئیتیباعی عیسا دەکەین ئایا سروشتەکەی چییە؟ سروشتەکەی بەشەرە؟ سروشتەکەی بەینی بەشەر و ئولوهیەتی خوایە یان خوای حەقیقیە یان بەو شێوانە. بەڵام خوای پەروەردگار لێرە حەقیقەتی عیسا علیە السلامی ڕووە کردەوە، ان هو الا عبد انعمنا علیه، ئەویش تەنها بەندەیەکە لە بەندەکانی خوای پەروەردگار. بەڵام خوای پەروەردگار نیعمەتی بەسەردا باراندیە، نیعمەتەکە بەسەر عیسا عەلەیهی سەلام چییە؟ بەوەی کە بەو شێوە بەخۆی هەر بەخۆی بەخۆی موعجیزەیەکە، هەروە چەندان موعجیزەشی دایتێ، هەروە کردیە پێغەمبەر یش، هەروە لە پاشەوەی لە دەست یەهودی ڕزگار کرد، لە پاشەوەی دەگەڕێتەوە، هەموو چییە؟ هەمووی نیعمەتە. وجعلناه مثلا لبنی اسرائیل، هەروە نمونەیەکە لە نمونەکان لە بۆ چێ؟ لە بۆ بەنی ئیسرائیل. کەواتە لێرە ئێمە کە باسی پێغەمبەران دەکەین کە بەو شێوە دەبی مەقامی پێغەمبەران وەکو ئەوەی بی کە قورئان داوا دەکا مەقامی پێغەمبەرانی دیاری کردیە و کە ئیتیباعیان بکەین. باشە ئایا نازم چەند وەخت مایە؟ 10 دەقە. ئایا جیاوازی لە نێوان پێغەمبەرەکان هەیە؟ لە ئایەتێک دە درێ لا نفرق بین احد من رسله ونیە؟ لە ئایەتێکیش درا درێ ولقد فضلنا بعضهم بعض ولقد فضلنا بعض النبیین علی بعض. ئەو دوانە ئەگەر تەمەشا بکەین ئەو دوو ئایەتە یەکەمیان دەرێ هەندێک لە نێردراوەکانمان لەسەر هەندێک نێردراوەکان چیە تەفزیلتر کردیە، لەو لاش دەرێ ئایەتێکی ترمان هەیە دەرێ بە هیچ شێوەیەک نابی جیاوازی لە بەینی شێ بکەی. یەکەمیان خوای پەروەردگار فەزلی لە بەینی هەندێ پێغەمبەران کردی، هەندێکی لە هەندێک چیە بەرزتر کردیە. ئەوە باسی چی دەکا؟ باسی نیعمەتەکەی خۆی دەکا کە دایتیە لەو پێغەمبەرانە. فعال لما یرید، خوای گەورەش بەخۆی چیە؟ فعال لما یرید. هەندە پێغەمبەران کە ڕوسولن، هەندێکیان نەبینە، هەندێکیان ئولی العزمن. کەواتە هەندێکیان لەو ئولی العزمانەش چیە؟ مەقامیان لەوەکانی چیە؟ بەرزترە. خوای پەروەردگار دەرێ ئێمە هەندێک لەوانەمان چ لێ کردیە؟ لەوەکانی تر بەرز کردیە. پەیوەندی بەمەوە نییە. پەیوەندی بە چوە نییە؟ پەیوەندی بەوە نییە. بەڵام کاتێک خوای پەروەردگاریش دەڵێ کە تەفریق نەکەن لە بەینی چێ؟ لە بەینی ڕوسلەکان. باش ئەگەر بێت خوای پەروەردگار فەزلی دابیتە پێغەمبەرێک نابی ئەمن فەرقی پێ بکەم یان نا؟ دەبی فەرقی پێ بکەم؟ بەڵێ دەبی فەرقی پێ بکەم. لە چی؟ لە فەزلەکەی فەرقی پێ دەکەم. بەڵام لە ڕووی ئیمان چۆن ئیمانم بە پێغەمبەر صلی الله علیه وسلم کە نێردراوی خوایە، بەو شێوەش بڕوام بە عیسا کێیە؟ بە عیساش نێردراوی خوایە. بەو شێوەش بڕوام بە کێ هەیە؟ بڕوا بە موسا هەیە. بەو شێوەش بڕوام بە نوح هەیە. بەو شێوەش بڕوام بە ئیبراهیم هەیە. بەو شێوەش بە هەموو نێردراوانەی کە خوای پەروەردگار ناردتین لە ڕووی ئیمان لای موسڵمان دەبی هەمووی چی بن؟ هەمووی وەکو یەک بن. بەڵام لە ڕووی فەزڵ ئەوە پەیوەندی بەوەی نییە هەندێکیان ئەوە تەفریقە نییە. خوای پەروەردگار دەرێ لا نفرق، نفرقەکە لێرە پەیوەندی بە چی هەیە؟ پەیوەندی بە بڕوابوونەکە هەیە. نفرقەکە تەفریقەکە چیە؟ بڕوا بە بڕوا بڕوا یان بڕوا بە هەندێکان هەیە بڕوا بە هەندێک نەیە. وەکو دەبینی ئێستاکە یەهودیەکان بڕوایان بە موسا عەلەیهی سەلام هەیە و هەروە بڕوایان بە کێ نییە؟ ئەوانیش بڕوایان لەوانەیە بە یەحیای نییە، بە زەکەریای نییە، بە عیسای نییە، بە عیمڕانی نییە و هەروا دەگاتە بە پێغەمبەر صلی اللە علیه وسلمی نییە. ئەوانە کەواتە جیاوازیان کردیە نا؟ جیاوازیان کردیە. جیاوازیان لە ڕووی چی کردیە؟ لە ڕووی ئیعتیقاد. لە ڕووی چی؟ لە ڕووی ئیعتیقاد. ئەوانیش دەزانن ئایا موسا گەورەترە یان زەکەریا لە ڕووی فەزل؟ زەکەریا عەلەیهی سەلام تابعی کێیە؟ نەبیە، نەبیە. یەحیا چیە؟ نەبیە. باشە کەواتە موسا ئولی العەزمە. ئەوانیش دەڵێن فەزلی موسا لەسەر پێغەمبەرەکانی تر بەنی ئیسرائیل چیە؟ زیاترە، زیاترە. بەڵام لە ڕووی ئیمانیش ئەوانیش بڕوایان بە چی هەیە؟ بڕوایان بەوان هەیە لە ڕووی ئیمان، بەڵام بڕوایان تەفریقە دەکەن لە بەینی شێ لە بەین. هەروە گەر بێت و بینە سەر نەسرانیەکان بە هەمان شێوە نەسرانیەکان تەفریقە دەکەن لە چی؟ لە ڕووی ئیمانەوە بڕوایان بە عیسا عەلەیهی السلامە، بەڵام بڕوایان بە محمد صلی اللە علیه وسلم نییە. بۆیە تەفریقەکردن و جیاوازیەکە پەیوەندی بە چی هەیە؟ ئایەتەکە پەیوەندی بە جیاوازی بیروباوەڕی هەیە. ئەوەکەی دیش فەزڵەکە و هەندێ پێغەمبەران دەبینین چەندەها موعجیزەی گەورە گەورەیان درایتێ، ئەو موعجیزان دەبتە هۆی ئەوە کە فەزڵی زیاترە، یان دەبینین چەندەها خەڵکێکی زۆر چییە؟ خەڵکێکی زۆر لەسەری چییە؟ ئیمانی پێ هینایە. وەکو لە قیامەت پێغەمبەر هەیە دوو کەسی لەگەلە، پێغەمبەر هەیە تەنها خۆیتی، پێغەمبەر هەیە تەنها چییە؟ خۆیتی و ساردیش نەبوویتەوە. یعنی ئەم جارێ ئەوەی دەخوێنیەوە دەرێ ئەگەر بێت و یعنی زۆر جارێ تو قسان دەکەی دوو کەس دوو تەڵەبەتێ یەک تەڵەبەتێ قەت سارمە بۆوە قەت سارمە بۆوە پێغەمبەران پێغەمبەر دێ کەسی نەگەردانیە بەڵام پێغەمبەریش بۆیە مەرج نییە تو ئەگەر بێت و داعی بی ئەگەر بێت و بانخواز بی ئەگەر بێت و لە بۆ ئیسلام ئیش بکەی کەسیش لەگەدانە بوو سبەینێ هەر قسەت کرد کەسیش لەگەدا بوو بە هیچ شێوەیەک چییە ئەتو کاری خۆ چییە وما علی الرسول الا البلاغ لەسەر تو چییە گەیاندنەکەیە گەیاندنێکە بۆیە دەبینین هەندێک پێغەمبەران سەوادێکی ئەعظەمیان لەگەدا هەندێک پێغەمبەرانیش کۆمەڵە کەسێکیان لەگەدا ئەوە شێکە لە چی لە فەزلەکان ئاگدار بە حەوزیش درای زۆر جار ئێمە دەزانانی حەوڵ تەنها لە بۆ چییە هەموو پێغەمبەرەکان حەوڵی خۆیان چیە؟ حەوزی خۆیان هەیە ئەحادیسی زۆری لەسەرە وصلی الله علی محمد وعلى آله وصحبه أجمعين.